او دیموکراتیکانی کوردستان به هاوکاری و هماهنگی وزارت کار و کاروبار کوملایتی حکومت هرمی کوردستان و فرمانگی تندرستی کرکوک درمان و چارەسەری پزیشکی و جلوبرج زستانیان بسر خوێندنگی خانقای سەرەتایی کلاو لە شاری کرکوکو گوندنشینانی هەردوو گوندی جولحان و مورد دابش کرد. گوندنشینان و خوێندکارانیش سایشی ئەو خزمەتەیان کرد و بە هەنگاوێکی دڵسۆزانە و خەمخۆرانە وەسفیان کرد. لا هنگاوك داوما ببستي خزمت كردنين قد نشيناني سنوري ناحي شوان ناواندي كركوكي رخراو ديمقراطية كاني كردستان بهاوكاري و هماهنگي وزارتي كارو كاروباري كومالاياتي حكومتي هرم سروكاياتي فرمانگي تندرستي كركوك برگي زستانو درماني چارەسەری پزیشکیان پیشکش بخوێندکاران و قد نشيناني هر دو قندي جلحان و مورد کرد. ما في برنامج شيء دياري كراي خمان بولاد يكاني كركوك وكناوندي رخاو ديمقراطي كاني كركوك ببرنامج ك بهاوكاري بري براتي گشتي تندرسي كركوك وزير برز اساس نزي وزير كارو كاروباري كومالايتي بس باسوا هاوكاريان بو دابين كردين برنامج كمان لتن بابت خوي ابيني توي چشان هاوكاري خنكاران ومندالاني هزار وكم درامت كب في داويستي بو دابين كراو هر وها تيمي چي پزيشكي جیاواز پزیشکی منداڵان پزیشکی ژنان پزیشکی پیاوان بۆ چارەسەرکردنی ئەوانەی کە پێویستیان پێیە بە تایبەتی لە وەرزەی کە ئیسە سەرما و سۆڵەیە و هەمان کاتیش هەر بەڕێوەبەرایەتی تەندروستی تیمێکی ڕێنماییان هەیە بۆ خوێندکاران و هاوڵاتیانی لادیەکان بۆ ئەوەی خۆیان بپارێزن لە نەخۆشی و لە کۆمەڵێک پێداویستی کە ڕۆژانە هاوڵاتیان ڕێنمایی تەندروستیان پێویستە. ئێمە گروپێکی پزیشکی پێکاتوێندا پزیشکی نسائی و باطنیه و اروها هیچا و اروها پیست و لهم مبارکانی تریشا اما توانی ارمتی اوانم دین که آن خوشانه که آدین الامن دسی ارمتیان بود دریجه کن یعنی درمان همو درمان کاری و درمان و پیوستی اکمان بو هیناون و بپی توانا حول شدین میتین او گندانه که آم دورو برا امیش وکو سندیکای کارمدان تندرسی کردستان بشه گونه لپشتوانی هم حلمتا امیش لدن زامی او هاتو کە پرۆژەیەکی بۆ پشتیوانیکردنی بژاندنەوەی گوندەکان لەو هەنگاوانە کە ئەوە یەکێتە ئەستۆی ئێمە دابینکردنی پێداویستی پزیشکیە کە ئەمڕۆ تیمێکی پزیشکیمان پێک هێناوە کۆمەڵێ پزیشکی پسپۆری تێیە لە هەموو بوارەکانە و کارمەندی تەندروستی تێیە بۆ بینینی ئەو خوێندکارانە و لە هەمان کاتە بینینی دانیشتوانی گوندەکان بە مەبەستی پشکنین و چارەسەرکردن. لا بەرامبەردا بەڕێوەبەری ناحیەی شوان و گوندنشینان و مامۆستایان ستایشی ئەو هەنگاوەیان کرد و خوازیار بوون بەسەرکردنەوەی گوندەکان و گایاندنی هاوکاری و بایەخدان بە گوندنشینان بەردەوامی هەبێت. ئێمە زۆر ستایشی ڕۆڵەکان ئەو بەرێزانە ئەکەین کەوا بەسەرکردنەوەی ناحیەکەی ئێمەشیان کرد ئەمجارە دیارە ئەم کارانەیان ئێمە بە هەنگاوێکی پیرۆزی ئەزانین بۆ فراوانکردن ئاوادانکردنەوەی دێیەکانمان و ئینشاڵا ئەمە دواجاریان نابێ خواتشیان داوە ئینشاڵا بۆ جاری تریش بنە سنورەکەمان و هەموو دێیەکان بەسەر بکەینەوە ئینشاڵا. سپاسی ڕێکخراوەکان و تەلەڤیزۆنی کەرکووک و هەروەها دایرەی سەحەشەکەین کە هاتوونە بۆ گوندی جولحان بۆ یارمەتی قوتابیان و ژنان و پیاوانی گوندەکەمان و هیوادارم ئەم هەوڵانە و هەڵمەتا بەردەوام بێ. دەستخۆشی لە چێتی نیشتمانی کوردستانە کەین کە هاتوون بۆ گوندی جولحان و ئەدا و دەرمان و قەمسەڵە و هەدیشمان بۆ هێن و زۆر سپاسیانەکەین. بەسەرکردنەوەی گوندنشینان لەلایەن وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی حکومەتی هەرێمی کوردستان و فەرمانگەی تەندروستی کەرکووک لە ڕێگەی ناوەندی کەرکووکی رێکخراوە دیموکراتیەکانەوە بووە مای خۆشحاڵی گوندنشینان. ئەو بەسەرکردنەوەیەشیان بە هەنگاوێکی دڵسۆزانە و خەمخۆری وەسف کرد. خوازیار بوون بەردەوامی هەبێت. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک، ناحیەی شوان. بە مەبەستی خستنە ڕووی توانەکانیان و پشتیوانی لە شاعیرانی لاو بنکەی کوردستانی سەر